جارێکی تریش داعش و شانە نوستووەکانیان بەدانانی بۆمبی چێنراو تاوەرەکانی کارەبای سەر ڕێگای گوڵاڵە قەرەتەپەیان تەقاندەوە. بەو هۆیەشەوە کارەبای قەرەتەپە و 60 گوندی دەوروبەریان بڕی. ئەمە پێنجەمین جارە و زیاتر لە دە تاوەریان تەقاندووەتەوە. بۆ جاری پێنجەم تیرۆریستانی داعش یان تەنزیمەکان هەڵاستن بە تەقینەوەی ئەم بورجانەی کەوە کارەبا لە جلەولاوە نەقڵەکە بۆ قەرەتەپە. ئەم ناوچەیە پێویستی بەهێزێکی زیاتر هەیە بۆ ئەوەی کەوا پارێزگاری لەم منتیقە بکات و ئێستاش دمجووڵی ئەم داعشانە تیرۆریستەکان زیادی کۆ لە منتیقەکە بۆیە داواکەینکەوە هێزێکی زیاتر لە ناوچەکەدا بمەزرێت مەبەستی پارێزگاری کردن لە ئەم خەتە و لە سەر و ماڵی هاوڵاتیان بە گشتی. تیمەکانی ئەندازەی هەڵگرتنەوەی مین لە هێزەکانی پشتیوانی دوو ناوچەکە دەپشکنن، چونکە هەندێک جار چاندنی بۆمبی تریش زیانی گیانی لێ دەکەوێتەوە. ئێمە وەک تیمی هەندەسە هاتین پشکنی ئەو شۆناکەین لەبەرەوە نەک زیانی لە دوایەوە ئەوان چیەکەن ئامودەکانە تەقینەوە هین تردانن. ئابووی تردانن بۆ زیان لە کەسەکان تر ئەوەی ئیشەکەن لەیلات کەسەکانی کارەبای تەقاندنەوەی ئەم تاوەرانە ڕووناکی کارەبا لە 50,000 زیاتری دانیشتوانی ناوچەکە دەبڕێت. هاوڵاتیان ئەم کردوانەی داعش بە ترسنوەکانە باز دەکەن. اتخاني تتخريب محب اما كاريكي تيك دراني داعش داويد بمشيويا هرشا لسر ناوچكا دروس بكاتوا بلامم كارانا تنها زيانة بو هاولاتيان رجال المسين وتا برج الرخينيتيان لناو مزرعة كان هلا سيلوغم دانا بو هاولاتي بكوجه اماش كاريكي تيروسيا لبر اوي كحزي خوان شون حزيانة تاريخية حزيانة هاولاتيش تاريخي بيت لەگەڵ تەقاندنەوەی ئەم تاوەرانەدا داعش لە گوندی جومێلەی سەر بە ناوچەی تبج دوو بۆمبی تری چاندووە و تەقینەوەشی بووەتە هۆی برینداربوونی دوو پێشمەرگە لە گوندی تاترانیش هەر بەو هۆکارە هاوڵاتیەکی تر بریندار بووە. ئەم جموجۆڵانە مەرامی داعشە بۆ ئاژاوە لە ناوچەکەدا. تەقاندنەوەی ئەم تاوەرانە و بڕینی تەزووی کارەبا جگەلەوەی وەک هاوڵاتیان دەڵێن مەرامی گەورەی داعشە لە زیان گەیاندن بە هاوڵاتی مانایەکی تر نابەخشێت. سامان کەریم، کورد ساد نیوز، ڕێگای سەرەکی نێوان جەلەولا قەرەتەپە.